ئەگەر ئێمە وەکو ڕۆژنامەوان و میدیاکارانی ئازاد وەکو ڕاگەیەندکاران لە بەرامبەر تیرۆری سەردەژ عوسمان لە بەرامبەر تیرۆری سۆرانی مامەحەمە و تیرۆری کاوە و هاوشێوەکانی ئەگەر بێدەنگ نەبووینایە پێداگریمان بکردایە شەڕمان بکردایە سوور بووینایە لەسەرەوەی کە ئەو تیرۆریستانەی ئەوانیان تیرۆر کرد و ئەو قەڵەمانەیە بێدەنگ کرد بە سزا بگەێنرانایە هەڵبەتە ئەمڕۆ ویدادیش تیرۆ نەدەکرا بۆیە بەشێکی ئەو گوناحە دەگەڕێتەوە بۆ بێدەنگی ئێمە خۆمان ڕۆژنامەوان وێ پێویستە ڕۆژنامە نووسان و میدیاکارانی ئازاد یەکدەنگ و یەک هەڵوێز بن دڵنیا بن وا دەرەکەوێ واش دیارە ئەو دەسەڵاتی ئێستا لە هەرێمی کوردستان هەیە ئەمە دوایین تیرۆری ڕۆژنامە نووسان و تیرۆری سیاسی نابێ دەیکا ئەگەر ئێمە بێت و بێدەنگ بین دڵنیا بن لە ڕۆژانی داهاتوودا سەرەی ئێمە یەک بە یەک دێک کە ئێمە ڕۆژنامەوانین لێرە ئێمە داوا دەکەن چیدی ڕۆژنامە نووسان و دەستگاکانی ڕاگەیاندن لە بەرامبەر ئەو تاوان و هێرشانی دەکرێتە سەر هاوپیشەکانمان بێدەنگ نەبن و وەک هەوڵێکی ڕۆتین لێ نەڕوانن چونکە ئەوەی ڕوویداوە تەنها تیرۆرکردنی ویداد حسێن نییە بەڵکو تیرۆرکردنی دەنگی ئازاد و میدیای ئازادە ئێمە لە کەسایەتی ویداددا ئەمە دەزانی کە لە کەسایەتی ویداددا ئەمە هەڕەشەیەکە لە هەمومانم ئەم کردەوە قێزەونەمان ئیدانە کرد داواشمان لە دەسەڵاتدارانی ناوچەکە کرد کە بە زووترین کات لێکۆڵینەوە دەست پێ بکەن هۆکاری تیرۆرکردنی ئەم گەنجە و بکەرانی ئەم تاوانە بۆ ڕای گشتی ئاشکرا بکەن بێگومان پێش هەر دامەزراوەکی تر ئێمە چامان لە دام و دەستگا ئەمنیەکانی پارێزگای دووەکە بۆ ئاشراکردنی بکەرانیەوە بە پەرۆژ بن بۆ دۆزینەوەی بکەرانی ئەم تاوانە گەورەیە بێهیوایی خەڵک لە دامەزراوەی دادوەری لە هەرێمی کوردستان بێگومان پەیوەندی بە دیاردەی دەربازبوون لە سزاوە هەیە تاکو دیاردەی دەربازبوون لە سزا بەردەوام بێت لە هەرێمی کوردستان بە تایبەتی لە کەیسی تاوانی تیرۆری ڕۆژنامە نووسان دڵنیا بن تاوانباران سڵ لە تاوانەکانیان ناکەنەوە نابێت لەبەر هەر هۆکار و بیانوویەک پەنا ببرێت بۆ توندوتیژی و تیرۆر میترۆ داوا دەکات کەیسی ڕۆژنامە نووسانی شەیدانی قەڵەم لە هەرێمی کوردستان سەر لە نوێ هەڵبدرێتەوە بۆ ئەمە بەسەش پێویستمان بە هاوکاری و پشتیوانی سەرجەم ئازادی خوازانی کوردستان هەیە کوشتنی ڕۆژنامە نووسان ئازادی و ناوبانکی ئازادی ڕادەربڕینی لە هەرێمی کوردستان خستۆتە شێ پرسیارەوە با هەمومان دەنگمان بڵر بێت بۆ بەرگرتن لە کوشتن و تیرۆر